بەرە لە دروستبوونی جیهان پاشایەک هەبوو. پاشای شکۆمەندی بوو. پاشاکە لە خەیاڵی مرۆڤ بەدەر بوو. بە دەرتر لە هەموو ئەو شتانی کە مرۆڤ بتوانێت وێنای بکات و بیری بۆی بچێت. لە جیهانی بێکۆتایی و هەتا هەتاییدا ئەو تەنها پاشایەک بوو. هەروەها شانشینەکەی تەنها پاشایەتی بوو. ئەم شانشینە پڕ بوو لە دانایی، خۆشەویستی، خۆشی و ئاشتی. شانشینەکە پێویستی بە ڕووناکی خۆر و ئەستێرەکان نەبوو، چونکە پاشاکە خۆی ڕووناکەرەوەی بوو. لە کاتێکدا شانشینەکەی لە قەبارەدا بێ سنوور بوو، بەڵام لە بەندەدا سنووردار بوو. هەندێک باوەڕیان وایە کە لەو کاتەدا پاشاکە هیچ بەندەیەکی نەبووە. ئایا لەو کاتەدا پاشاکە بەدی هێنراوی هەبووە؟ یەکێک لە نهێنیەکانی ئەم پاشایە ئەوە بوو، هەرچەندە تەنها ئەو لەبووندا هەبووە، بەڵام هەرگیز تەنها نەبووە. هەرچەندە پاشاکە پێویستی بە کەسانی دیکە نەبووە، بەڵام حەزی کردو ژیانی هاوبەش لەگەڵ بوونەوەری دیکە پێک بهێنێ. بۆیە ئەم پاشا داناوزیرەکە هەرێمێکی ئاسمانی بەدی هێنا، پڕی کرد لە ملیۆنان بوونەوەری ڕۆحی درەوشاوە و زیرەک کە پێیان دەگوترێت فریشتە. پاشاکە ناوی هەموو فریشتەکانی دەزانی. هەروەها خواستی ئەوە بوو ئەوانیش ئەم بناسن. ژیان لەگەڵ پاشاکە سەرکێشەیەکی بەردەوام بوو، بەڵام پاشاکە تەنها بە فریشتە ڕازی نەبوو، ئەو زیاتری دەویست. بۆیە دنیایەکی دروست کرد لە کات و فەزا و ماددا کە لە دوایدا ماڵێک بوو بۆ کۆمەڵە بوونەوەرێکی جوان. ئەوانیش مرۆڤ بوون. جیاواز لە فریشتەکان، خێزانی مرۆڤ لە دوو کەسەوە دەستی پێکرد، پیاوێک و ژنێک. پاشاکە خواستی ئەوە بوو ژیانی هاوبەش لەگەڵ خێزانی مرۆڤ دروست بکات، هەروەک چۆن لەگەڵ فریشتەکان دروستی کرد. دوای لە ناکاو شتێکی زۆر خراپ ڕوویدا. یاخی بوون لە شانشینەکەی سەری هەڵدا. یەکەم جار لە ئاسمان و پاشان لە سەر زەوی. بەڵام پاشا هەرگیز نەکەوتە داوی ئەم یاخی بوون. پاشا پلانێکی زۆر مەزنی داڕشت بۆ ڕزگارکردنی ئەوانی دەکەونە داوی ئەم یاخی بوونە. جێبەجێکردنی ئەم پلانەش چەند هەزار ساڵێکی دەویست. بۆ پاشای هەتا هەتایی ئەمە جێگەی سەرسوڕمان نییە، چونکە پاشا دەسەڵاتی ڕەهای بەسەر کاتیشەوە هەیە.